ئایا ڕقت لە میسییە؟ دوای بینینی ئەم ڤیدیۆیە لەوانەیە ئەو ڕقەت بۆ میسی نەمێنێت. لەوانەیە زۆرێک لە ئێمە خەونمان بەوەوە بینیبێت کە ببین بە کەسێکی بەناوبانگ و بتوانین هەوادارێکی زۆر لە خۆمان کۆبکەینەوە و هەروەها بتوانین لە ڕێگەی ناوبانگەکەمانەوە پارە بەدەست بێنین. ئەمە بەشێکی بچووکی ناو دەرکردنە لە نێو خەڵک، بەڵام لە لایەکی تریشەوە کەسە بەناوبانگەکان لە ژێر پەستانێکی زۆر دەژین، چونکە لە زۆربەی هەرە زۆری کاتەکانی ژیانیاندا چاوەکانی کامێراکان لەگەڵیاندان و ئەگەر یەک قسەیەک بە نەزانی بکەن و خەڵک ئەو قسەی بە دڵ نەبێت، ئەگەری هەیە تەنها لەبەر ئەو قسەیە خەڵک ڕقیان لەو کەسە ببێتەوە. لەبەر ئەو هۆکارانە لەوانەیە شتێکی سەیر نەبێت ئەگەر ببینیت کەسە بەناوبانگەکان لە زۆربەی کاتەکاندا خۆیان لە خەڵک بەدوور بگرن و هەندێک جاریش هەوادارەکانیان ئیهمال دەکەن، بەڵام کەسە بەناوبانگەکان هەمووشیان بەو جۆرە نین. بۆ نموونە لیۆنێل میسی کە یەکێکە لە بەناوبانگترین یاریزانەکانی جیهان و هەروەها خاوەنی چەندین خەڵات و تۆپی پێی ئاڵتونی هەیە و هەروەها یەکێکە لە باشترین یاریزانەکانی جیهان، لیۆنێل میسی شێوازی مامەڵەکردنی لەگەڵ خەڵک وەکو زۆربەی کەسە بەناوبانگەکانی تر نییە و کەسێکی زۆر باشە لەگەڵ هەوادارەکانیدا. ئایا باوەڕ بەمە ناکەیت؟ تەماشای ئەم ڤیدیۆیە بکە و دواتر خۆت بڕیار بدە. کاتێک میسی لەگەڵ هەڵبژێردراوی ئەرجەنتینی گەیشتە پایتەختی ئۆرۆگوای بۆ ڕاهێنان و مەشقکردن پێش دەستپێکردنی یاری جامی جیهانی بۆ ساڵی 2018 و کاتێک لیۆنێل میسی بە نێو پاسەوان و هەوادارەکان و ڕۆژنامەنووسەکاندا دەڕۆیشت بۆ نێو یەکێک لە هۆتێلەکان، لەو کاتەدا منداڵێکی بچووک هەوڵی دا لە میسی نزیک ببێتەوە هەتا بتوانێت وێنەیەکی لەگەڵ بگرێت، بەڵام کاردانەوەی پاسەوانەکان زۆر خێرا بوو، ڕاستەوخۆ منداڵەکەیان دوورخستەوە و هەر لەو کاتەشدا منداڵەکە دەستی کرد بە گریان و بێگومان ئەوەش مافی خۆی بوو چونکە زۆر نزیک بوو لە ئەستێرە خۆشەویستەکەی، بەڵام لەو کاتەدا لیۆنێل میسی کاردانەوەیەکی زۆر جوانی ئەنجامدا کاتێک میسی تەماشای کرد بەو جۆرە پاسەوانەکان منداڵەکەیان دوورخستەوە، ڕاستەوخۆ فرمانی پێیان کرد کە منداڵەکە بگەڕێننەوە و کاتێک هەوادارە بچووکەکە گەڕایەوە میسی ڕاستەوخۆ باوەشی لێیدا و دواتر بۆ چەند خولەکێک قسەیان کرد و پاشان میسی وێنەیەکی لەگەڵ منداڵەکەدا گرت و کاتێک میسی دڵنیا بوو لەوەی کە دڵی منداڵەکەی لە خۆی ڕازی کردووە پاشان چوو بۆ نێو هۆتێلەکە. ماوەیەک پێش ئێستا کۆمەڵە وێنەیەکی منداڵێکی بچووک بە ناوی مورتەزا ئەحمەد بە شێوازێکی بەربڵاو لە سۆشیال میدیاکاندا بڵاوکرایەوە. ئەم منداڵە لە ئەفغانستانە و لە تەمەنی شەش ساڵیدایە و زۆر ئارەزووی لە یاری تۆپی پێ هەیە. هەروەک لە وێنەکاندا دیارە ئەم منداڵە کیسەیەکی خەت خەتی لەبەرە لە شێوەی ئەو تیشێرتەیە کە میسی لەبەری دەکات و هەروەها لەسەر کیسەکە ناوی میسی لێ نووسراوە و ئەم کیسەیە لەلایەن برا گەورەکەی مورتەزاوە دروستکراوە و هۆکارەکەشی ئەوەیە خێزانەکەی مورتەزا زۆر هەژارن و ئەو بڕە پارەیان پێ نییە هەتا بتوانن تیشێرتێکی ڕاستەقینەی بۆ بکڕن و دوای ئەوەی کە چیرۆکی ئەم منداڵە سەرنجی زۆربەی سۆشیال میدیاکانی بۆ لای خۆی ڕاکێشا و کاتێک میسی ئەم هەواڵەی پێگەیشت ڕاستەوخۆ ئیمێڵێکی بۆ لایەنە پەیوەندیدارەکان نارد و داوای کرد کە ڕووبەڕوو ئەو منداڵە بچووکە ببینێت و کاتێک میسی هەمیشە پاسەوانە تایبەتییەکانی لیۆنێل میسی هەوڵ دەدەن ئەو کەسانەی لێ دوور بکەنەوە کە دەیانەوێت واژووی لێ وەربگرن، بەڵام لەگەڵ دەگرێت و واژوویان بۆ دەکات. بێگومان ئەمە هیچی لێ کەم ناکاتەوە، بەڵام دەتوانێت دڵی چەندین کەس خۆش بکات. لەم گرتە ڤیدیۆیەدا منداڵێک دەیەوێت لە میسی نزیک ببێتەوە و بتوانێت واژوویەکی لێ وەربگیرێت پێش دەستپێکردنی یاری نێوان یانەی بەرشلۆنە و ئیشپیلیە، بەڵام ڕاستەوخۆ پاسەوانەکان ڕێگەیان لێی گرت و نەیانهێشت بە تەواوی لە میسی نزیک ببێتەوە. بەڵام کاتێک میسی ئاگای لێبوو ڕاستەوخۆ گەڕایەوە واژوویەکی بۆی کرد و دڵی خۆش کرد. لە زۆربەی کاتەکاندا هاندەرەکان بە هەر ڕێگایەک بێت خۆیان دەگەیەننە نێو یاریگاکە و لە کاتی یاریەکەدا دێن وێنەیەک یاخود واژوویەک لە یاریزانە خۆشەویستەکەیان وەردەگرن، بەڵام بە زووترین کات پاسەوانەکان ڕێگەیان لێ دەگرن و ناهێلن لە یاریزانەکان نزیک ببنەوە و کەسانێکی کەم توانیویانە پاسەوانەکان تێبپەڕێنن و خۆیان بگەیەننە لای یاریزانەکان. وە بێگومان لیۆنێل میسی بۆ چەندین جار ئەو حاڵەتەی بەسەر هاتووە. لەم ڤیدیۆیەدا یەکێک لە هاندەرەکانی میسی خۆی دەگەیەنێتە نێو یاریگاکە و لە میسی نزیک دەبێتەوە بۆ ئەوەی واژوویەکی لێوەربگرێت وە دیارە میسی خەمی ئەوەی نییە کە هاندەرەکەی هاتۆتە نێو یاریگاکەوە بەڵام خەمی ئەوەی هەبوو کە پاسەوانەکان بە شێوازێکی دڕندە مامەڵەی لەگەڵ بکەن. بەڵام سەرەڕای ئەوەش میسی باوەشی لە هاندەرەکەی دا و هەروەها واژووشی بۆی کرد و توانی دڵی هاندەرەکەی لە خۆی ڕازی بکات. زۆربەی کات یاریزانەکان لەگەڵ هەوادارەکانیان قسە دەکەن و کاتێک بە تایبەتی چاوپێکەوتن لەگەڵ یەکتری ئەنجام دەدەن بە جۆرێک قسە دەکەن کە پێشتر هاوڕێی سەربازی بوونە. لەم ڤیدیۆیەدا میسی چاوپێکەوتنی لەگەڵ یەکێک لە هەوادارە نابیناکانی ئەنجامدا کە پێی دەڵێن مەمەدۆ و ئەم منداڵە تەنها بە دەست لێدان توانی میسی بناسێتەوە بەڵێ تەنها دەستی لە قژی میسی دا و توانی بیناسێتەوە و بێگومان ئەوەش شتێکی سەرنجڕاکێشە. وە شتێکی خۆشیشە کە بتوانیت لە ڕێگەی ناوبانگەکەتەوە دڵی کەسە نابیناکانیش خۆش بکەیت. ئایا ئەو کەسانەی کە چاویان لە دەست داوە دەتوانن یاری تۆپی پێ بکەن؟ بەڵێ دەتوانن یاری بکەن وە هەروەها لە جیهاندا چەندین یانە هەیە بۆ ئەو کەسانەی کە چاویان لە دەست داوە بەڵام ناتوانن بەرامبەر یانە بەناوبانگەکانی جیهان یاری بکەن بەڵام سەرەڕای ئەوەش میسی و چەند یاریزانێکی تری یانەی بەرشلۆنە بڕیاریاندا بچن یارییان لەگەڵدا بکەن بەڵام بۆ ئەوەی بە یەکسانی یاریەکە ئەنجام بدەن میسی و یاریزانەکانی تر هەردوو چاوی خۆیان بەستابوو و بەو شێوازە لەگەڵ یەکتریدا یارییان ئەنجامدا و لە کۆتاییشدا هەردوو لایان توانیان گۆڵێک ئەنجام بدەن و بە یەکسانیش کۆتاییان بە یارییەکە هێنا و بەو جۆرە توانیان دڵی کەسە نابیناکان خۆش بکەن بە یاریکردن لەگەڵیاندا. لیۆنێل میسی زۆر ئارەزوو دەکات یارمەتی ئەو ڕێکخراوە خێرخوازیانە بدات کە کار دەکەن بۆ چارەسەرکردنی شێرپەنجە و هەروەها 200 هەزار یۆرۆی بەخشیوە بەو ڕێکخراوانەی کە یارمەتی تووشبووانی شێرپەنجە دەدەن و بەدوای چارەسەر دەگەڕێن بۆ ئەو نەخۆشییە و هەروەها یارمەتی چەندین نەخۆشخانەی داوە و لە ئێستاشدا بەشداری لە هەڵمەتێک دژی نەخۆشی شێرپەنجەی کردووە و چەندین ڕێکلام و یارمەتی بۆ تووشبووانی نەخۆشی شێرپەنجەی ئەنجامداوە و لەگەڵ چەندین نەخۆشخانەی بەناوبانگ و ڕێکخراوی تریش بەشداری کردووە بۆ چارەسەری شێرپەنجە و هەروەها لەگەڵ یانەی بەرشەلۆنە سەردانی زۆربەی هەرەزۆری تووشبووانی نەخۆشی شێرپەنجەیان کردووە و چەندین خەڵات و دیاریان بەسەریان دابەش.